وەڵا من توش زەردوو بووم، دایە جگەرم کە کاتی دایە جگەرم زۆر نەخۆش کەوت. ئیتر چوومە سلێمانی، دکتۆر سلێمانی وتی بڕۆ دەرەوە جگەرت بگۆڕە. ئیتر چوومە هندستان، لەوێنانە جگەر گۆڕی کوڕەکەم تەبڕعی کرد بووم. الحەمدلله و الحەمدلله زۆر باشم بووەوە. خۆی توش فتق بووم، هاتووماتە خەستەخانەی مەهرەبانی لای دکتۆر دلێر، دەستی خۆش بێ، زۆر زۆر باشە و عملیاتی بۆم کرد و زۆر زۆر باشم الحەمدلله. وەڵای لە کەرکووکەمە هاتوومە، خەستەخانەیە زۆر زۆر باشە و پاکە، زۆر پاکە و دکتۆرەکانی زۆر زۆر باشن الحەمدلله، قسووری ناکرد لەگەر نەخۆش الحەمدلله و شکر، هەموو چشتیان مەزبوطن. خۆزگە مهربانیەکەش لە کەرکووک بکرێتەوە. وەرە پێش، وەرە پێش. ئەلەم حەزەکەم مهربانیەکەش لە کەرکووک بکرێتەوە بەڕاستی، مساعدەی خەڵک بکاویتر. ئارە وەڵا زۆر فەقیر هەیە زۆر، والحەمدلله ئەوانەش. چوونە لای دکتۆر دلێر، دکتۆر دلێر بە ئێمەی وت، وتی چیتان ئەوێ لۆتان دەکەم. چوینە جێتر ئەم عەمەلیاتە پێمانیان وت بە 5 ملیۆنێکین. هاتین لای دکتۆر دلێر، ماڵی ئاوا بێ، زۆر سپاسی ئەکەین، عەمەلیاتەکەی بۆمان کرد بە 1 ملیۆن. هەتا ئەمرین هەر مەمنونین، زۆر سپاسی ئەکەین. کەواتە گۆتمان بای بە عەمەلیات 5 ملیۆنی تەواو دەرچن. الحەمدلله، الحەمدلله، خوا بەزیاد بێ، مەمنونین، سپاس دەکەین دکتۆر. الحەمدلله ڕێزت هەیە و ڕەسیدت زۆر بەرزە، ئەچینە کوێ ئینشەڵا هەر بەحس بەحستووە، ئەڵێن زۆر مساعدەی فەقیرەکە. خوا عەمرت درێژکا، خوا بدێنێ بۆ ئەم ملەتە. سپاس دەکەین دکتۆر، مەمنونی. حەزەکەین مهرەبانیەکی لە کەرکوک دروست کەی وەک ئەمە، لەبەرەوەی فەقیر گەلێ زۆرە، عالەم فەقیرە. مەمنونی دکتۆر، سپاس دەکەین. ئینشاءڵڵا مهرەبانیە دروست دەکەی لە کەرکوک. خوا عەمرت درێژکا، خوا حەفزت کا یا ربی دکتۆر. خوا خێرەوانە بنووسێ کەوا بەشداریان کردووە لە ئەم خەستەخانەیە، خواز ئەوەنەی تر بەرەکەت بخاتە ڕزقیانەوە یا ربی. الحمدلله و شکر زۆر ڕێزیان هەیە و مساعدەی عالەمیان کردووە، زۆر مساعدەی عالەمیان کردووە. خوا خێریان بنووسێ ئەو خێر و خوازانە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.